السلام عليكم ورحمة الله. في خزان عزيز لقلتانم بو أنا دومي بروتودونتي. لما أنا دا سرداتي ماني types of impression in complete denture. واتا جورا كان impression وقلو أنا كان impression دا باس ما كردوه. primary impression ماني كسرتا ورد جريت بو impression 3 ئەسە یعنی کە هەمانە ئەنجە مێتاڵ بێت یان پلاستیک بێت وەردەگیرێت. دواتر پرایمەری کاستی لەسەر دروست دەکرێت. دواتر سێکندەری ئیمپرێشن وەرەگیرێت. سێکندەری ئیمپرێشن چیە؟ بە سپێشەڵ ترێی دروست دەکرێت. واتە سەرەتا پرایمەری ئیمپرێشن ناودەمی نەخۆشەکە وەرەگرین. بەو پرایمەری ئیمپرێشنە پرایمەری کاست دروست دەکەین. لسر primary cast special tray درستكين special tray كا اوانا باكريليك درستكين بو special tray تي ورقرين secondary impression impression material used for complete denture اوانا تين اوما داني كهمانا بكاريد لكمبليت دنشر سرطا ringed impression man here ka reversible key impression compound da bo primary impression ma kar de dwaro ha irreversible key impression plaster for primary and secondary impression aro ha zinc oxide eugenol impression paste man here for secondary impression jori dum elastic impression reversible key agar jara aro ha irreversible key alginate man here legal silicone impression material aro ha چی پولیسلفاید پولیدر ادیشن سیلیکون هروا کندنسیشن سیلیکون کلاسفیکیشن اف ایمپریشن بیسد اون پریشر اپلاید و اتا جورکان ایمپریشن بگویری او زغطی که دکوی تا سر یعنی او زغطی که لکات ایمپریشن ورگرتن دروز دوید میکوستیتیک ایمپریشن چی هم لمیان پریشری که زور کم دکریت سر ایمپریشن ماتریال که لکاتی ورگرتن و هر وقت this requires very flowable material like impression plaster or light body silicone ولی برای وی پستانی که زور نکرده سر بوده بید اون ماتریالی که بکاری دینین زور لعنی شلی بید و حتی تون نبید پیوست به پریشری که زور نبید بوی بچه تا همو شنکانو دیتیلەکان ریکۆرد بکات. ئەدڤانتێجەکەی چیە؟ سلۆ بۆن ریزۆرپشنە واکات بۆنەکە کەمتر تووشی بنەوە بێت لەبەرەوەی زەختێکی کەم کراوەتە سەری هەروە بیکۆز ئۆف ڤێری لێس پرێشەر دە دێنچەر لاکس گود پێریفێرەڵ سێڤ ئاند ڕیتێنشن هەروە لەبەرەوەی پرێژەری کەمە لەوانەیە لە کۆتاییەکانی دا لە پێریفێرەڵ بۆردەر لەلایە کۆتاییەکاندا ڕیتێنشنی زۆر نەبێت واتە جوان خۆی نەگرێت میکۆ کۆمپرێسیڤ ئیمپرێشنمان هەیە لەم تێکنیکیان پەستانێکی زۆر ئەخرێتە سەر ئیمپرێشن ترەیەکە ئەو ئیمپرێشن ماتریالەکە بۆیە لەم حاڵەتە دەتوانین چی بەکاربێنین ئەو مادانەی کە ڕەق و توندن لەبەر ئەوەی پرێژەرەکەمان زۆرە ئەچێتە هەموو شوێنەکان ئەگەر مادەکە ڕەقش بێت لەبەرەوەی زەختێکی زۆر ئەکەوێتە سەری Initially, a very retention is present, but eventually, after some time, bone starts to dissolve faster due to heavy pressure. واتە لە دوای ماوەیەک ئیسکە دەسەکات بە خێراشی بنەوە لەبەرەوەی پەستانێکی زۆر خراوەتە سەری Usually, the impression is made with a heavy consistency material like impression compound, heavy body, putty consistency silicones. لیران دا چی معنی هست؟ Selective pressure impression. همین باشترین جوری impression که بتوانین وری بگیرین لبرتی. لبروی سرطا لاند مارک کن لسر کاستەکە دیاریەکەن و بەگوێری ئەوە سپێشەڵ ترەیەکە دروست دەکەین سپێشەڵ ترەیەکە دوو بۆ سێ ملیم لە سەڵکەس بەرزترە
بۆی بەسەڵکەس نەکەوێ هەروها لەو ناوچانی کە ئەندەرکەتمان هەیە پریڤنت یەکەین واکسدا ئەنی لەسەر کاستەکە وتە لە کاتی دروستکردنی سپێشڵ ترەیەکە لەسەر پرایمەری کاست لەسەر پرایمەری کاستەکە پێش دروستکردنی سپێشڵ ترەی واکسدا ئەنین بۆی بۆشایەکمان بداتێ بۆچی بۆ ئیمپرێشن مەتریاڵەکە وتە ئەندەرکەتمان بۆ دروست نابێت ستۆک ترەی پرەفابریکەیت ترەی وەدە ئەو ترەیەی کە باسمان کرد سەرەتا بۆ وەرگرتنی پرایمەری ئیمپرێشن بەکاردێ ئەوانە لەوانەیە پلاستیک بیان مێتاڵ بێ ئەگەر پلاستیک بۆ یەکجار بەکارێ دیسپۆسەبڵ ترەیە وارگ مێتاڵیش بوو ئەوە دەبێ لە دوای ئەوەی کە بەکار هات تاقیم بکرێ بۆی بتوانرێت دووبارە بەکار بێتەوە هەندێک لە پلاستیک ترەیەکان چۆنن کاتێک دەتوانرێت بکرێتە ناو ئاوی گەرم بۆ نمونە جوان ناچێتە ناو دەمی نەخۆشەکە هەندێک دەتوانین بکەینە ناو ئاوی گەرم لەبەرەوەی پلاستیکە کەمێک لەوانەیە بکشێت و جوان بچێتە ناو دەمی نەخۆشەکە و ئەوەکانی تر لەوانەیە مۆدیفیکەیشنیان بێ وەدە هەندێک چاککردنیان بێ پێشوو ئیمپرێشن وەرگرین For example, tray may be of ride width, but with a short length, the length can be extended by using walk. کاتا جاری و هەیە لە بۆ پانی تەواوە ترەیەکە بەڵام لە درێژێکی کورتە ناگاتە لای فێرد مۆلەر باشە لەو کاتەیە چی ئەگەین واکس بەکاردێین واکس لە لای کۆتاییەکەی دایانین بۆی درێژ بێتەوە یان کۆڵد کیور ئەکریلیک یان هیڤی وەت ئیمپرێشن مەتریاڵ دایانین واکس سپەیسەر وەکو باسمان کرد بۆ ئەوەیە کە ئەندەرکەت نێرین هەروها شوێنی ئیمپرێشن مەتریاڵەکە بکەینەوە لێرانیان فۆر هاڤینگ سپەیس ئیمپرێشن مەتریاڵ وەکو باسمان کرد بۆ ئیمپرێشن مەتریاڵ سپەیس دروست دەکەین هەروها بۆ ئەوەی وا لە ترەیەکە بکەین کۆنتاکتی چینەکە ئەو شوێنانەی کە نابێت سەقت بکەوێتە سەریان بۆ نمونە لە سەڵکەس نابێت ترەیەکە بەر depth of sulcus care ماشا بو شنانه بکاری دین واکس بو ای دو اسمبلی بین یک من بداته بو ای کنتاکت نگه لگل تیشو توشی انفلامیشن یا دیفکتی نگه هر بو که تری بکاریم بو ریلیف ایریا او شنانی کنه بید به هیچ شوی اگزخت که دسری او کشنانی که فارامینم and bony projection that can cause pain during the use of denture اروا بو او شنانش که bony projection معنی واتا بشکل ایس که که برونی دیار و وکو برزبنوی کلی هاتوا بو او شنانش واکس دادن خالص این for blocking out deep undercut in the vocal and lingual side وکوت من بو که پیالین بلوگ آود واتا ئەو شوێنانی کە ئەندەرکەتمان هەیە بۆ نمونە ئەلێرانە کە ئەندەرکەتمان هەیە واکس دادنین بۆی کاتێک کە سپێشڵ ترەیەکمان لەسەر پرایمەری کاست دروست کرد لێرانە سپێشڵ ترەیەکە نەچێتە ئەو شوێنانە و نەبێتە هۆی ئەندەرکەت چونکە ئەگەر بێتە ئەندەرکەت ئەوە لە کاتی کردنە ناو دەمی نەخۆشییان دەرهێنانەوە ئەوە لەوانەیە گیر ببێت و لە کاتی دەرهێنانگە زەختی لێ بکەین لەوانەیە impression material کە توشی distortion بێت custom treatment here custom treatment are fabricated after applying wax spacer on the primary cast واتا custom treatment چیە ئەوەیە کە دوای ئەوەی wax mandana لەسەر primary cast ئەو custom treatment دروست دەکەین Usually, cell-of-cure acrylic is the material used. Cell-of-cure acrylic بەکاردێن کە مادەیەکە بە کولێر ئاوی بینن. Depth of the sulcus is marked on line 2 to 3 mm above the is marked the trim the special tray borders. واتە ئەلێرانە ئەو مارکینگە ئەو نیشانەکردنە ئەو شوێنی سەڵکەسەکەیە باشە کە دەبێت ئەوەندە لە خەتی دووەم دایدەنین تا دوو بۆ سێ میلیمەتر بینی هەبێت لەگەڵ سەڵکەس
او دو ملیم بو سی ملیم من بو چیه یکم هم بو اوه کتریکه لسل کز ندات و دوم بو او مانه که امپریشن متریاله که بزیتا او شنانه بزیتا او بینو ریکوردی بکار لوگو تا یه چی مانه هاندلا که مانه که به شیوه ایلا و نوت بله اتوانه تندگ در به شیوه قوسیش درست کرد اصایی Sprinkle on and Duff Technique لیره انیا با درست کردنی سپیشال تریه که دو جور مانه یکی میان Duff Technique مان هیا Most commonly used technique for special tray fabrication او شوی یکی میانه که سرطا پاودرکه دانین دواتر لیکویدکه دکین بسریه که زور به جوانی سپیشال تری من با درست کرد شو؟ و جوری دو مان هیا که پاودر و لیکویدکه سرطا تیخلا که این بجیه انجا دیکین سر پرایمری کاسته که بلام زور یکن یعنی زیادر اکیوریتا و تا زیادر ادابته بید وگلا جوری دوم